الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام على سید المرسلین وعلى آله وصحبه أجمعين أما بعد اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. سجود السهوی ئەمە دەرسانی ڕابردوو باسی شروط الصلاة ئەرکان الصلاة دواتر باسی ئەو مەرجانەی کە لە نبرن لە پێش و لە ناوەڕاست لە کوتایی ئەزکارەکانیشمان ئەمان هەموو باس کرد، مەکروهاتیشمان باس کرد، مەکروهات الصلاة. هاتینە سەر بابەتیش کە پێی دەگوترێ سجود السهوی. السهو لغة نسیان الشیء والغفلة عنه، شتێک لە بیر بکە یان دەبینی لەو کاتی ئەتۆ غافلی ئاگات لێ نییە کەوا ئەو شتە دەبێ بەو شێوازە بکرێ. والمقصود بالسهو هنا خلل، خەلەلێکە دەفەرمێ یوقعه المصلی، نوێژخوێن ئەنجامی دەدا. لە چەندەر ئەنجامی دا؟ فی صلاته، لە ناو نوێژە دا، سواء كان عمدا او نسیانا، جا ئەو خەلەلە چ بە عەمدی بێ بیکا یان بە نسیان بیکاتن. لێرە عەمدەکە تەقریبا وەکو برن قەیدێکی وایە، تو بۆ نمونە لە ناو نوێژێ ناکرێت و هەندە شت هەیە نەیکەیت، چونکە ئەوی ڕوکنە نەکردنی نابیتن. ونیە؟ بەس ئەتوو بۆ نمونە سونەتەکان ئەگەر بە عەمدی جاروها نەیکەیت، جاروها ئەسلی سەڵاتەکەت قبوڵە، ئەسلی سەڵاتەکە. ئێ نسیانیش ئەوێ کە لەبیر دەکەی. ويكون دائما سوجدەی سەهو لە چ شوێنێک دەکرێت بەڕێزان؟ ويكون السجود ومحله في آخر الصلاة، لە کۆتایی نوێژ. بۆ ئەو سوجدەی سەهو دەکرێت؟ دەفەرمێت جبرا لذلك الخلل، یعنی ئەو کەم و کوڕێک کە لەوێ ڕوودا کە تۆ ئەو سوجدەی سەهو برد، ئەو خەلەلەی چ لێ دەکا؟ پڕ دەکاتەوە. ئەوجا ئێستا بدەین باسیە دەکەین حکمی سجودی سەهو. لە مەزهەبی خۆمان ئاگادار بن، سوجدەی سەهو ئەسڵ ئەوەیە لە پێش سەلام دانەوەیە، جا چ لەسەر زیادە بێ چ لەسەر نەقص بێ. هەرچەندە هەندێک لە مەزهەبەکانی تر جیاوازی لە نێوان دەکەن، جار وا شتێکی زیادەت کردووە ناو نوێژ نەتزانیوە، ئەوە دەڵێن سوجدەی سەهوەکەیان دەکەوێتە دوای سەلام دانەوە، یان نەقسێک کرا پێش وەنیا ئەو دەخنە پێشێ. لە مەزهەبی خۆمان سوجدەی سەهو لە پێش سەلام دانەوەیە، پێشە مەگەر لە بیرت کردبی لەوێش ها، یعنی بۆ نمونە تەحیاتی یەکەمت لەبیر کرد، لە کۆتایی سەلامت داوە، دەبێت سوز دەبێت دیسان سەلامی بدەیەوە جارێکی تریش. حکمی هو سنة، سنة حکومەکەی سنة، یعنی واجب نییە. لەبەر چ واجب نییە؟ لەبەرەوەی گوتمان ئەوە دەستە شوێنی چیان سنەتەکان دەگری، شوێنی ڕوکنەکان ناگری، چونکە ڕوکن دەبێ بیکەی. چ کاتێک؟ عند حدوث سبب، کاتێک کە سەبەبێک هەبوو، من أسباب التي سنتحدث عنها، ئەو سەبانە کە دواتر باسیان دەکەین بەڕێزان، کە ئینسان لەبەر ئەو شتانە سوزدە دەباتن. فإن لم يسجد، ئەدی ئەگەر سوزدەی نەبرد، يسجد، دەفەرمێ لم تبطل صلاته، نوێژەکەی باتڵ نابی. ولم يكن واجبا، واجب نییە، لأنه لم يشرع لترك واجب كما سنرى، چونکە سوجدەی سەهو لە بۆ واجب دانەندرا، چونکە واجب دەبی بکرێ. ئێستا دەست نوێژت نییە، نوێژت کرد، نوێژە قبول نییە، وانە لە ناو نوێژێ ڕکوعکت ڕکنەکرد نەکرد، ڕکوعت نەبرد بوو، دەبی هەر بیبیت. ئەوە نییە وڵا سوجدەی سەهو لە ئاخری دەبم، نییە، دەبی هەر بیبیت. ئەتو بۆ بەخۆی گوتمان ئەسڵ وایە، ئەتو بۆ من ڕکوعەکەت لەبیر کرد، چی ڕکوعەتی دووەم هەتا نەگەیشتە ڕکوعی بیرت نەهاتەوە، ئەو ڕکوعی دووەم تە ڕکوعی یەکەم، ئەوە کەم دەبتە زیادە بە ئاخیری، دەبێت و ڕکعەتەشکە زیاتر بکەی، سوجدەی سەهوش دەبی ببەی. بەڵام ئەگەر نەشبەی لەوێ سوجدەی سەهو مشکلە نییە، مشکلە نییە، بەس ئەتۆ دەبی ڕکوعەکەی بکەی یان نا، دەبی هەر بیکەی. بەڵگەی سوجدەی سەهو بەڕێزان ئەوەی کە ئیمامی بوخاری لە ئەبو هورەیرە ڕەزای خوای لێ بی نەقل دەکات، دەفەرموێ صلى بنا النبي صلى الله عليه وسلم الظهر أو العصر، ئەبو هورەیرە ڕەزای خوای لێ دەفەرموێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نوێژی بۆ مە کرد، جا نیوەڕۆ بوو یان عەسر بوو نازانی شەکی هەیە، فسلم، پێغەمبەری خوا سەلامی داوە، فقال ذو اليدين، کەسێک هەبوو مەشهور بوو دەیانگۆوە ذو اليدين، ئەوە ناوەکەی بوو، گوتی الصلاة یا رسول الله، گوتی نوێژ ئەی پێغەمبەری خوا. ئەنەقەستە، نەقصت کرد؟ پێغەمبەر صلی الله علیه و فقال صلی الله علیه و سلم احق ما يقول، گوتی ڕاست دەکا، چونکە نوێژی نیوەڕۆ چار ڕکعاتە، نوێژی عەسرێ چار، ئەو دووی کرد پێغەمبەر صلی الله علیه و سلم. لە تحیاتی یەکەم هەستا وڕا سەلامی دابەوە. گوتی جا ریوایەتەکە فەرمووی أقصرت الصلاة أم نسيت. لە ڕیوایەتی تر ئایا نوێژ کورت بوویتەوە یان لە بیرت کرد؟ پێغەمبەر فەرمووی نە کورت بوویتەوە نە لە بیریشم کرد. دوای گوتە سەحابەکان ئەوە ڕاست دەکا. ئەنەزانە سیر کە غەیری وەی کەس یعنی ئەو جورەتەی بەخۆ نەدا ئەبرێتە پێغەمبەری خوا لە بیرت کرد یان کورت بوویتەوە. سەحابە دەیانگۆ پێغەمبەری خوا لەوانەیە وەحی تازە دابەزی بناو نوێژە و ئەو نوێژە لە باتی سارکعاتی بوویتە چەند؟ ئەنی بیرکردنەوەی سەحابە ئەوها بووە. بەس ئەوە خەڵکی داخۆی دەشتێ بووە کابرایەکی عەڕاوی وە گەلک جێ هێشتی نەدا گوتی ئایا کورد بووە یان بۆیە پێغەمبەری خوا گوتی ئەوە ڕاست دەکا؟ وتیان بەڵێ. قالوا نعم. ئینجا چی کرد پێغەمبەری خوا؟ فصلى ركعتين أخريتين دوو ڕکعەتەکەی کرد ثم سجد سجدتين دوو سجدەشی برد لە کۆتایی. ئەجا هۆکارەکانی سجودی سەهو بەڕێزان یەکەمیان أن يترك المصلي بعضا من أبعاض الصلاة التي مر ذكرها. ئەبعاضەکان ئەگەر ببیرتان بێ دەرسانی ڕابردوو باسمان کرد گوتمان دەبێتە ئەبعاض و هەیئات. ئەبعاضەکان گوتمان پڕ دەکرێنەوە بە سوجدەی سەهو، هەیئاتەکان گوتمان پڕ ناکرێتەوە، سوجدەی سەهوی پێویست ناکاتن. ئەجا لە ئەبعاضەکان بما فيها التشهد الأول شایدانی یەکەم یان قنوت قنوت قنوتی نوێژی بەیانی. روى البخاري ومسلم عن عبد الله بن بحينة رضي الله عنه أنه قال صلى لنا رسول الله صلى الله عليه وسلم ركعتين من بعد الصلوات. دەفەرمی پێغەمبەری خوا لە یەکێک لە نوێژەکان دوو ڕکعەتی کرد. وفي رواية قام من الثنتين من الظهر. لە دووەم ڕاست هەستاوە پێغەمبەری خوا، یعنی لە بۆ تەشەهودی یەکەم دانەنیشت. ثم قام فلم يجلس هەستا و دانەنیشت. فقام الناس نووسرایە فقانە ئەو نونەکەی بکەنە میم. فقام الناس معه خەڵکی دەگەوی هەستان دەگەل پێغەمبەر صلی الله علیه وسلم. فلما قضى صلاته پاش پێغەمبەری خوا نوێژی تەواو کرد دەفەرمێ صلاته ونظرنا تسلیما مام چاوەڕێ بوو سەلامی بداتەوە کە کۆتایی بە نوێژی بینی. دەفەرمێ كبر قبل التسليم پێی سەلام داتە گوتی الله أكبر فسجد سجدتين وهو جالس هەر لە دانیشتنەوە دوو سوجدەی برد. ثم سلم پاشان سەلامی داوە. ئەوە بۆ نمونە ئەگەر تحیاتی یەکەم ڕکون بایە دەبێت بگەڕێتەوە، بەس ڕکون نەبووە وەنیا ئەبعاضە. بۆیە پێغەمبەری خوا لە کۆتایی ئەو خەلەلی بەچ پڕ بووە بەس دوو سوجدە. والله نفسیشە لە مەزهەبی شافعی ئەگەر نەتکەی سوجدەی بۆ دەبەی. ئەخ دەخینێ تو هەر دەخینێ لە خۆت داعی نییە مادەم ئەو خوێندی تاوە تۆ لەسەر وی دەڕۆیت چونکە دەبی تابعی ئەو بی چکە و بڵێ والله والله أعلم ئەو ڕەئیەش هەیە تۆ یەکەم لەبەر وی دەخوێنی دوم دەبی بخوێنیەوە ئازم ئەو ڕەئیەشیان هەیە لەبەر چ دەبی بخوێنیەوە ئێستا چۆن بوون نە تۆ دەگەیە نوێژە چی ئەو لە تحیاتە یەکسەر دادەنیشی خۆت نابی دانیشی تازە بدایە دەست پێ دەکەی یعنی لەبەروی دادەنیشی کەواتە تۆ قنوتی یەکەم کە دەخوێنی لەبەروی دەخوێنی دووەم وابزانم ئەسڵ وایە والله اعلم زۆر ئەوە نیمە دەبی بخوێنی دەبی بخوێنی چونکە شوێنەکەی بەخۆی لە چێن دەرا لە کۆتاییە یەکەمت لەبەروی خوێندیا کەواتە دووەم دەبی بخوێنیەوە. دووەمیان بەڕێزان لە ئەسبابی سوجدەی سەهو الشک فی عدد ما أتى به من الركعات. ئەتوجار وها شەکت هەیە نازانیت چەند ڕکعەت کردیا. فيفرض العدد الأقل يعني فيفرض العدد الأقل. ئەتوو بۆ نمونە لە عەسردا خلاف لە مێشکە دروست بێ دووم کردی سێم کردی وەنیا دائما کەمی حساب بکە دوو لە مابینی دوو سێی چەند حساب بکە دوو حساب بکە لە مابینی سێ و چاری سێ حساب بکە دائما کەمەکە حساب بکە و زیادەکەی ببەوە. ويتمم الباقي يعني ويتمم الباقي باقیەکەی دەکاتەوە. ثم يسجد للسهو پاشان سوجدەی سەهو دەباتن. بۆ سوجدە دا دەرێت جبرا لاحتمال چونکە احتمالەکەیەوە نییە أنه قد زاد في صلاته لەوانە زیادی کردبی بەس زیادەکە بە عەمدی نەیکردیەوە نییە. فلو شك هل هو صلى الظهر ثلاثا أو أربعا ئەتوزارە دەبێ نوێژی نیوەڕۆ شک دروست دەبێ سێ ڕکعەت کردیان چار فليطرح الشك با شەکەکەی فڕەدا وليبني على ما استيقن با لە سەقین بنا بنێ سێ چار ئەتو دائما سێ یەقینە بە چارەکە شەکەوە نیە لەسەر سێیەکە حساب بکە ڕکعەتێکە بکە بەڵام لە کۆتایی ثم يسجد سجدتين قبل أن يسلم پێی سەلام بداتەوە أن يسلم کە سەلام بداتەوە. سوجدەی سەهو دەبات. فإن كان صلى خمسا ئەدێگە پێنجی کردبوو ئەو ئەوە دەفەرمێ شفعنا له صلاته کێشە نیە دوو سوجدە سەهوەکەی برد بە حساب کە ڕکعاتێش کەش کە ئەنەما کرایە دەبتە شەش مهم دەبتە تاک جوت جوت دەبتە جوت. وإن كان قد صلى إتماما ئەدێگە چار بوو چار ڕکعاتەکە وەکو خۆی بوو لأربع كانتا ترغيما للشيطان ترغيما يعني سەرشۆڕکردنی شەیتان ملکەچ کردنی شەیتان ها وەکو وایە شەیتان بە هەڵەی برد کەسێ لە مقابلە حاشاکم دەێ لە موزی شەیتانی شکان ها بەو شێوازەی ئیدلال زەلیلی کرد. باش ئەدی گەر هاتوو نوێژی سەلامت دابووە تۆ دوای بیرت هات ئەرێ من سێ ڕکعەتم کرد چارم کرد ها أما لو شك بعد الخروج من الصلاة دەفەرمێ فإن هذه الشك لا يؤثر على صحة صلاته وتمامها ئەو شەکە تازە تاسیری نییە یعنی ناکێ إلا مەگەر تەماشا شک لە چ تەبی شک فی النیە و تکبیر الاحرام تکبیرتان بەس ئەگەر لەو دووەی ئەتوو لە کۆتایی سەلامت داوە ئەرێ من نیەتیم هەبوو یان نیەتم نەبوو ئایا گوتم الله اکبر تکبیر احرام کردبوو یان نەکردبوو لەو دوو حالەتەی ئەگەر لەو دوو حالەتەی بوو فيلزم الإعادة دەبی نوێژەکەی سەر نوێ بکاتەوە ئەگەر لەو دوو حالەتەی نەبوو پێویست ناکات ئاسا. کێشەک نییە وە کێشەک نییە میم یەک جار خوێندبێ ئەجۆ بۆ دوو جار کێشە نییە میم بە عەمدی وە نەکەیت بە عەمدی وە نەکەیت ئەوت کەس سەهوت کردیە و لە بیرت کردێن کێشە نابێ والله اعلم. کەواتە ئەتوو ئەگەر لە نیەت و تەکبیری ئیحرام شکت لەو دووەی بوو ئەو دەبی نوێژەکەی بکەیەوە باقی تر کە تو سەلامت داوە تازە ڕۆیشت دەزێ بەچی ڕۆیشت بەڕێزان چونکە شەیتان دایمەن عادەتی وایە لە کۆتایی نوێژت خەلاس کرد دێ مشکلت لە دروست دەکا زانی تووشی شەکت دەکا تووشی وەسواست دەکا. نابێت شک لە نیەتەکەیە ئەتو بۆن منە لە بیدایەتی نوێژی نیوەڕۆیە تو نوێژ نیەت نوێژی عەسرەتی نایەوە نیە لە چێ دەر بیرت هاتەوە؟ ئانی تەلەفزەکە غەڵەتە اعتبار والله اعلم لێرە بە نیەت دەکرێت نەک بە لەفز چونکە تۆ لەفزەکە سەهوە تۆ ئاگات لێ نییە غەفلەتە لەغوە لەغو یعنی ئاگات لە تەلەفزەی نییە بۆ ئینسان دەبی هەوڵ بداتن لەفز ئەگەر کێشە لە نێوان نیەت و لەفز هەبێ نیەت دەبتە ئەسڵ نیەتەکە ئەسڵە. بەخۆی ئەسڵ وایە تو بەس فاتیحەی بخوێنی ئەسڵ وایە لە نوێژە جەهرەکان بەس فاتیحەی بخوێنی لە دوای ئیمام قیڕائی تر هیچ نەخوێنی. نا بخوێنە تو بۆ ڕادەوەستی ئەو بۆ نمونە گوتی وەڵە الضالین ئامین گوتی بسم الله الرحمن الرحیم ئەتو بخوێنە تو علاقەت بەویدا نەبێ ئەتو بخوێنە دەبی بخوێنی نەک نابی مەزەبەکانی ڕێ پێ دەمەزە مەزەبی شافی خۆمان ئەتو بۆ بەو حەدیسەی پێغەمبەر صلی الله علیه وسلم لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب اخرەوە ئەو دەکاتە بەڵگە دەبێت لە هەموو ڕکعەتەکان فاتحە بخوێندرێت ئەوە بەڵگەی مەزەبی خۆمانە نا ئەسڵ وا نییە لە گەری بخوێنی ئەسڵ وا جێی لێ بگری بەس لە قیڕاءەکە کە خصوصا قیڕائی سوڕەی دووەم ئەتوو بۆتێ ئەو کاتی فاتحەی خۆت بخوێنی چکە بۆ ئەسڵی وی جێت لە ئەسڵەکەی گرت وەنیە فاتحەی خۆشت خین ئەوەی کە لەسەرت واجبە کە خصوصا قیڕائی دووەم ئەتوو دەبی فاتحەی خۆت بخوێنی هەر کاتیش تەواو بووی ئەگەر قورئانی ماموو جێی لێ بگرە وەنیە تا تەواو دەبیت کەس کە پرسیاری هەیە؟ سهوی مأموم حال قدوته بالإمام ئەدی جاران ئینسان سەهو دەکا بەڵام لە کاتی ئیقتیداء ئیقتدا یعنی چیە؟ لە نوێژی جەماعەتە لەو حالەتە چ دەکا؟ وذلك كان سعى عن التشهد الأول جار وها ئینسان دەبینی سەهو دەکا لە تەشەهودی ئەوەل تەشەهودی یەکەم دەبینی یەکسەر هەستایتەوە ئەوە دائیمەن ئیمام لە بۆت ضامن دەبیتن ئێستا وەکو چی وایە کابرایەک دەگاتە نوێژی جەماعەت دەبینی ئیمام گوتی الله ئەکبەر چۆ ڕکوعی یە تو تازە دەچێ ڕکوعی تۆ چت چت پێ ناخیندرێ ڕکنی فاتحەت خوێنی فاتحەت بۆ نابیتن وەنیا؟ ئەوە ئیمام ضامنە لە بۆت یعنی چیا لەسەر ئیمامە تو ناخوێنی تاو ئەویان دروستە بۆت حساب دەبێ ئیمامت لە بۆ حساب دەبێ بەڵام ئەگەر لە ڕکوعەکەی پێران نەگەیشتی دواتر ئێستا کە باسی دەکەین تو کە گەیشتی ئەو هەستا بۆ لە اعتدال ئەوە تۆ ئەو ڕکعاتت دێ دەڕوات دەبێت ڕکعاتێک کە لە ئاخیر چیا بیکەیتەوە. ولا يلزمه سجود السهو بعد السلام الإمام. يعني بۆ نمونە تو جار وەها نوێژێکی چار ڕکعاتی ئەتو لە ڕکعاتی دووەم ئەو هەر دەستۆ لە بۆ تحیاتی ئەتو غەڵەت دەکەی ڕاست هەرسیۆ پێیان وایە جارەوە هەیە ئینسان غەڵەتەکە وانە هەر دەستۆ ڕاست دەست پێیان ئێ دەبی دابنیشی تازە تو بەس ئایا هۆ هەستانەوە پێویست دەکات و لە ئاخیری سوێ سەوبە ئەوە پێویست ناکات. نا دەبێ بچۆ بچۆ تحیاتی و چی بکەیت جەماعی ئەگە جەماعی نەبا نابا دانیشی ئەو لەو حالەتی ئەتوو پێویست بەوە ناکە سوی سەهوب بی یعنی ئەتوو غڵەتەکانی تو ئی تو لە ناو نوێژی جەماعەت نایکەی سوی سەهوی بۆ نابێ ئاگادار بن ئەوانە بۆی نابێ. سێیەمیان ارتکاب فعل منهی عنه سهو ئینسان شتێک کە دەرێ نابی بکەی لە نوێژی کرد بەڵام بە سەهوی کرد نەک بە عەمدی چونکە بە عەمدی جائیز نیە بە هیچ شێوەیەک اذا كان يبطل عمده الصلاة يعني بۆ منە بە عەمدی نوێژەکە بەتاڵ دەبوو وەکو چ كما اذا تكلم بكلمات قليلة کە لە ناو نوێژێ کەسێک هات گوتی سلام علیکم ئەچۆ ناو نوێژێ گوت علیکم السلام بە سەهوەن ئاگات لێ نەبوو ئەنی ئاگات لەوەی نەبوو لەو حالەتی ئێستا تو ناو چی ژیان پرسیارێکی کە ئەو شتە لە چێن دەرە تو لەو حالەت یعنی سەهوت کردیە نەک بە عەمد عەمدی جایز نییە ئەو ئەتا بڕکعة زائدة سهوا یان هەستا چار ڕکعەتی کرد بە ڕکعەتش کە زیاد کەم دەی یعنی چی خۆ پێنج پێنج باشترە لە چاریا نوێژ باتڵە بن. ثم تنبه الى ذلك الى وذلك واوەکەی ڕەشکەنەوە وهو في الصلاة دیسان فيسجد للسهو ئەوە سوزدەی دەبا اعتیادی ئەوە بەڵام ئاگادار بن ئەوانە بە عەمدی نەبن ها چونکە بە عەمدی چ لێ دێتن بەتاڵ دەبێ دیسان سوزدەی سەهو دەتوانێت لێرە ببا. چارەم سبب نقل الشيء من أفعال الصلاة ركنا كان أو بعضا أو صورة نقلها إلى غير محلها وهو قيام یەعنی وەکو چ نمونە قرأ الفاتحة في الجلوس التشهد ئەتۆ تەشەهود دانیشی لە باتی برێ التحيات لله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين فاتحة لێرە ناخوێندرێ أو قرأ القنوت في الركوع لە ناو ڕکوعی قنوت یەخێنی لەوێ ناخوێندرێ وەنیە کاتۆ هەرەشە بۆ اعتدال لە پاش اعتدال ئەو لەوێ دەست بتەکە پێشی بچێ سوزدەی أو قرأ السورة التي يسن قراءتها بعد الفاتحة في الاعتدال. ئەتوو بەرۆن لە پاش فاتحە سورەتێک سوننە نیە بخوێنی ئەتوو لە ڕکوعی بخوێنی یان لە اعتدال چی هەستا هەنجی سورەی ئیخلاص بخوێنی بۆ نمونە. فيسن أن يسجد لذلك سجود السهو في آخر الصلاة. ئەوەش سوجدەی سەهوی بۆ دەباتن. ئەوە کەیفیەت و شوێنەکەی کەیفیەت سجودی و مەحەلەکەی. سجود السهوی سەجدەتان چەند سوجدەیە؟ دووە کە سوجداتی سەهو وەکو نوێژی سوجدەی نوێژێ ينوي بهما نیەتی سوجدەی سەهوی دەینی المصلي سجود السهو یعنی نیەتەکەی چی وایە؟ تۆ غیر سەری خۆ دەبێتە سەر زەوی سوجدە دەبێ نیە نیەت وایە سوجدەی سەهو دەبێت محلەکەشی چەندە؟ آخر صلاته قبل السلام کۆتایی نوێژ پێش سەلام دانا. فلو سلم المصلي قبل السجود عامدا ئەگەر بە عامدی هەستا سەلامی دا ئەو ناسیان یان لەبیری کردبوو وطال الفصل مدەکی پێچوو یعنی چۆن ئەتو تەشەهودی یەکەمت نەخت کردیا گەیشتی ئاخری بە بیرت بوو کەوا سوزدەی سەهو لێرە دەکرێ ببەم نەت کرد بە قەستی السلام علیکم ورحمة الله السلام علیکم تازە ئەو سوزدەیە فەوتا ناتانی بکەی چونکە بە عەمدی نەتکرد ئەدی ئەگە سەهوەن بوو نابی فەسڵێکی زۆری بکەوتە مابینێ یعنی تو لێرە سەلامت داوە خەریکە دەست بە ئەزکار بکەی دەست پێ مەکە سوێسە هەستا بیۆ پێیان بیرت هاتۆ سەر دانیش نابی فەسڵێکی زۆر بی ئاگادار بن وإلا بأن قصر الفصل فله أن يتدارك السجود ئەگەر فەسڵەکە کەم بوو دەتوانی سوجدەکەی ببا بأن يسجد السجدتين بەڵام دیسان بە نیەتی سەهو دیسان ثم يسلم مرة أخرى دەبی سەلامی دیسان بداتەوە ئەوە سوجدەی سەهو. سجدات التلاوة سوجدانەی کە لە تیلاوەی قورئاندا هەیە بەڕێزان يسن سجدات التلاوة للقارئ داخل الصلاة وخارجها یعنی ئینسان چ لە ناو نوێژێ بی چ لە دەرەوەی نوێژ بوو ئەگەر ئەو ئایەتەی کە سوجدەی تێدایە ئینسان دەتوانی سوجدەی بباتن. وهەروەها وللمستمع خارج الصلاة کەسێک یعنی بۆ نمونە کەسێک قورئانی دەخوێنێتن لە ناو نوێژ یان نوێژێکی جەماعیە کەسێک نوێژی خۆی کردی و لە خۆی دانیشتیان وەنیا خۆ دروستە گوتمان نوێژەکەی دووبارە کاتەوە دەگەر جەماعەتی وەنیا با بڵێن قیام اللەیلە نوێژەکە با نوێژێکی واجبی نەبێ وەنیا قیام اللەیلە و خەریکی عیبادەتی دەبینی کەسێک کەستا پێش نوێژی دەکا قیام اللەیل دەکات و مەجموعەک لە پشتی ڕاوەستاون بە جەماعەتی لە ناو نوێژەکە ئایەتێک دەخوێنی سوودەی تێدایە خۆتیان نوێژی نی ئەوان سوودەی دەبەن وەنیا شکر ئەوتوش دروستە لێرە کە جێت لێ بوو دروستە سنەتە. بەڵگەشمان لەسەر ئەوە ئیمامی بوخاری لە عەبدوڵای کوڕی عومەر دەگێڕتەوە، كان النبي صلى الله عليه وسلم يقرأ علينا السورة فيها السجدة، پێغەمبەری خوا دەفەرموێ ڕۆژێکیان سورەتێکی خوێندنا نوێژ سەجدەی تێدا بوو، دەفەرموێ چی کرد لەو حالەتەی فيسجد ونسجد، پێغەمبەری خوا سوجدەی برد ئێمەش سوجدەمان برد، دەفەرموێ حتى ما يجد أحدنا موضع جبهته، دیارە قەرەباڵغ بۆ شوێنەکە کەمە بووە، دەرێ هەتا وا شوێن نەبوو کە سوجدەی لێ ببەین. هەندە ئیزدیحام و قەرەباڵغی هەبووە. هەروە ئیمامی مسلم لە ئەبو هورەیرە ڕەزای خوای لێ بێ نەقل دەکا ئەوش لە پێغەمبەری خوا کە فەرموویتی اذا قرأ ابن آدم السجدة فسجد دەفەرمێ ئەگەر نەوەی ئادەم کە ئاەتی سوزدە دەخوێن و سوزدە دەبەن اعتزل الشیطان و یبکی شەیتان دەسی لە لای دادەنیشت دەست بە گریانێ دەکات ويقول دەرێ یا ویلە ئەی قوڕم بەسەری امر ابن آدم بالسجود فسجد فله الجنە نەوەی ئادەم فەرمانی سوجدەیان پێکرا سوجدەیان برد ئەوان بەهەشتیان بۆ هەیە بەڵام وامرت بالسجود فعصيت بەڵام فەرمانم پێکرا سوجدە بەم نەمبرد فلی النار ئاگر بۆ منە خوای گەورە بمان پارێزی هەروەها ئیمامی بخاری لە عەبدوڵای کوڕی عومەر دەفەرموێ یا ایها الناس اذا تر انا نمر بالسجود ئەمە جار وایە ئایەت دەخوێنین سوجدەی تێدایە فمن سجد فقد اصاب هەر کەسێ سوجدەی برد ئەوە خێری دەگاتێ ومن لم يسجد فلا اثم عليه ئەو کەسەش ئەگەر سوجدەی نەبرد گوناهبار نابێت چونکە واجب نییە. عدد سجدات التلاوة وسجدات التلاوة في القرآن 14 سجدة 14 شوێنن بەڕێزان لای مەذهبی خۆمان مەذهبی شافعی لە هەندێکان پازدەیە وهي في السور بەو شێوازەیە سجدة في الأعراف لە سوڕەی ئەعراف هەیە الرعد لە سوڕەی ڕعد النحل الإسراء مريم وسجدتان في الحج سوڕەی حەج دوو سجدەی تێدایە ئاگادار بن وسجدة في الفرقان سوڕەی الفرقان والنمل سوڕەی نەمل وألف لام تنزيل سوڕەی السجدە هەر بەخۆی بە ناوی سەجدەیە وەنیە وحامیم السجدە سوڕەی وفصلەتی پێ دەگوترێ فصلت ئەگەر لەکنە خۆتان دەنووسن بنووسن والنجم والانشقاق والعلق ئەو بۆ چەند؟ 14 ئەدی ئەوەی سوڕەی چی پێ دەڵێن صاد فخر راكعا وأناب داود عليه السلام ئەوە پێ دەوترێ سوجدەی شکر ها لە مەزهەبی خۆمان سوجدەش نەبەی دروستە ئەو سوجدەی تلاوە نییە سوجدەی شکرە. نییە نییە شتی وامان نا نا شتی وەها نییە هەمووی حکومەکەی سنت هەمووی سنت عەبدوڵای کوڕی عومەر تازە نەیگۆ دەرێ هەندێک ئەوی سوزدە با فله ئەسابا گەر سوزدەشی نەبا دەفەرمێ گوناحبار نابی کەیفیەتی سجودەکان وتە جاری یەکەم بیبا سنەتە بەخۆی ئەویش سنەتە ئەتۆ بۆ نمونە لە ڕۆژێک بۆ نمونە سوڕەتی العلق قوتابی تەنە بۆیان دەخوێنی فێریان دەکەن یا وا دەبێت پێ جار شەش جار بۆیان بخوێنە بۆ نمونە ئێ لە کۆتاییەکەی سوجدەی تێدایە نیە ئەتۆ جاری یەکەم سوجدەکەی ببە سوننەتەکەی جێبەجێ بکە سێ دووەم و سێم و چوارەم و پێنجەم ئەو کاتی داعی نیە. یەک جار تەواو جوانە. کەیفیەتی سوجد سوجدی تیلاوە چۆنە بەڕێزان؟ ومن أراد سجود التلاوة كبر للإحرام رافعا يديه ئەو سوجدە وەکو نوێژ وایە ئاگادار بن لە مەزهەبی خۆم مەزهەبی شافعی یعنی بۆ نمونە ئەگەر کەسێک بیەوێت سوجدی تلاوە بداتن دەستی خۆی بەرز دەکاتەوە دەرێ اللە اکبر ثم کبر للهو بلا رفع بەڵام کە جارێک دەرێ اللە اکبر پێویست ناکات دەستی خۆ بەرز کاتەوە یعنی یەک جار دەرێ اللە اکبر و ئەوە تەکبیری پێ دەگوترێ ئیحرام کە دەڕۆی لۆ سوجدەی پێویست ناکا برێ اللە اکبر نا دەرێ اللە اکبر بەس پێویست ناکا ئەو کاتی دەستی خۆت بەرز کەیەوە دوو اللە اکبر وسجد سجدة واحدة چەند سوجدەیە سوجدەی شکر یەکە کە سەجداتی سەڵاین وەکو نوێژ چۆنە ئەوها ثم سلم پاشان سەلام دەدەیتەوە. وتكبيرة الإحرام والسلام شرطان فيها. تكبيرة إحرام وسلام دانەوەکە شەرتە دەبی تێدا بێ. یەک لا واجبە ویتکە واجب نییە بەڵێ یەکیان ڕوکنە. ويشترط فيها أيضا ما يشترط في الصلاة من الطهارة. چۆن لە نوێژ دەبێت و بەدەست نوێژ بی لە سوی شکریش دەبێت چیا تیلاوە دەبێت دەست نوێژ دەبیتن. دروستە دەتانی وا بکەی ئەجر و پاداشتی خۆی ئەگەر نەشی بەی دروستە. دەتوانی بچی دەست نوێژ بشۆ بێەوە خێرەکەت دەگات دێت چونکە تو سەبەبەکەی کە سوزت برد ئەوی سیە سوزەی تلاوەکەیە دروستە. استقبال قیبلە دەبی ڕوت دە قیبلەش دابێ. فەرموو. دەستان خۆش. سوجدەی تیلاوە بەڕێزان طبیعەتی نەفسی باقیشتە لە مەزهەبی خۆمان باسی مەزهەبی شافعی دەکەین ئەگەنا مەزهەبی تر هەیە ڕەئی تر هەیە دەستنوێژت نەبی ڕۆژت لە قیبلەی نەبی چ پێ دەڵێن هەر دەچێ سوجدەیشی دەبەی و هەرەستی و نە تەکبیر ئیحرامی تێدایە و نە سەلام دا ئەوە مە غەیری باسی مەزهەبی غەیری شافعی ناکەن باسی مەزهەبی خۆمان مەزهەبی ئیمام شافعی دەکەین تۆ ڕادەوەستی سەر پێیان یعنی هەر دەست وەکو هەستانەوە هەندێک دەن ئەو هەستانەوە پێویست ناکە بەس وەکو چۆن لە تەحیات دادەنیشی دانیشتنی تەحیات چۆنەوە الله ئەکبەر پێویست ناکە دەست بگری داعینەوە الله ئەکبەر ئەوە تەکبیرەی چ بوو ئیحرام اللە اکبر پێویست ناکە ئەو جار دەستی خۆت برند کەیەوە ڕا دەچێ چێن دەرێ بەس دەرێ اللە اکبر دەچێ چییە دەچێ سوزدەی سوزدەی خۆت تەواو دەبیتەوە اللە اکبر هەر دەستیەوە السلام علیکم ورحمة الله السلام علیکم ورحمة الله ئەوهایە شێوازەکەی بە شێوازە دەکەی بەڵام تەهارەت بەرت دەبی دەستنوێژت هەبی ڕوو دەبی ڕوو لە قیبلەی بی شروتەکانی سەڵات چێ دەبی ئەو شەرتانەش لێ بێنز یەک لەوانە تەهارەت و ڕوو لە قیبلە بوونە کەواتە تەکبیرەی یەکەم تەکبیرەی چ پێ دەڵێن ئیحرام تەکبیرەی چونە هەروە دواتریش چیە سەلام دەدەیتەوە بەو شێوازە ئێستا واضحە ها صلاة الجماعة با ئەوش ئەو بکەین ان شاء الله ئێستا بە جەماعەت نوێژ دەکەی دەکەین الله أكبر الله أكبر. صلاة الجماعة تاريخ إقامتها كي نوێژی جەماعەت واجب بووە بەڕێزان مێژوەکەی أقام النبي صلى الله عليه وسلم الجماعة بعد الهجرة الشريفة. يعني پێغەمبەری خوا پاش هیجرەت نوێژی جەماعەتی کرد. ئەگەنا 13 ساڵ کە لە مەککە بوو نوێژی بە جەماعەت نەکردە یان واجب نەبووە دەتوانین بڵێن. فلقد مكث صلى الله عليه وسلم مدة مقامه يعني مقامه في مكة 13 سنة يصلي بغير جماعة. بەبێ جەماعەت نوێژی کردووە پێغەمبەری خوا و سەحابەی بەڕێز بە هەمان شت لأن الصحابة كانوا مقهورين چونکە بێتەسەڵات بوون. لە ژێر دەست بوون يصلون في بيوتهم لە ماڵ نوێژیان دەکرد. فلما هاجر النبي صلى الله عليه وسلم إلى المدينة پاش ئەوەی کە پێغەمبەری خوا هیجرەت بۆ مەدینە أقام الجماعة وواظب عليها بە جەماعەتی کرد و لەسەریشی بەردەوام بوو. حوکمی چیە؟ الصحيح أنها فيما عدا صلاة الجمعة فرض كفاية. لە مەزهەبی خۆمان بەڕێزان نوێژی جەماعەت فەرضی کیفایە واجب نییە لەسەر ڕەئی صحیح لە مەزهەبی خۆمان. یعنی کەواتە لە مەزهەبی شافعیش ڕەئی هەیە دەڵێ واجبی عین بەس صحیح وایە ڕەئی صحیح چیە؟ واجب نییە. بەڵگەی لەسەر ئەوەش خوای گەورە لە سورەی النساء دەفەرمێ وإذا كنت فيهم فأقمت لهم الصلاة فلتقم طائفة منهم معك. ئەو باس لە صلاة الخوف دەکا صلاة الخوف بە جەماعەت بکرێ کاتە نوێژی تر ئەولاترە بە چ بکرێ؟ بە جەماعەت بکرێتن. یان پێغەمبەری خوا دەفەرمێ صلاة الجماعة تفضل صلاة الفذ بسبع وعشرین درجة. وشەی تفضل لە زمانی عەرەبی یەعنی خێرتر، باشتر. جا لە مەزهەبی خۆمان مەزهەبی ئیمامی شافعی دەرێ وشەی تفضل بەڵگەی ئەومان پێ دەڵێ کە ئەو نوێژە واجب نییە. ئەگەر واجب بایە باش و باشتر نایەتە گۆڕێ. واضحە ئێستا ها؟ ئەوە بەڵگەی مەزهەبی خۆمانە. باش و باشتر لە شتێکی واجب نییە، کردنی هەیە بیکە و تەواو. بۆیە ئەو وشەیە ئەو لەفظەیە پێمان دەڵێ کەوا واجب نییە. هەروە ئەو حەدیسەش هەیە پێغەمبەر صلی الله علیه و سلم ڕۆژێک نوێژی بەیانی چۆ مزگەوت و نوێژ بکات دیتی خەڵکەکی زۆر نەهاتیە. گوتی هەمیەوە دەکەم بەس مێستا مەجموعەدارێک خڕکەم و بەس بە سەماریان دابدەم بیان سوتێنم. غەیری مەزهەبی خۆمان دەڵێ لەبەر ئەوەی تهدیدێکی زۆر توندی تێدایە. ئیدی وەنیا پێغەمبەری خوا فکر لەوەی بکات و ئەوی نەهاتیە بچی ماڵی بسوتێنی دەبی زۆر گەورە بی واجب بی وەنیا لە مەزهەبی خۆمان دەڵێ کاکە گە بیسوتاندا واجب بوو بەس کە نەیسوتاند واجب نییە. بەڵگەی لێ واجب نییە چونکە بۆیە نەیکردیە پێغەمبەری خوا. بەس مەزەبەکانیش ڕا ئەوانیش بەڵگەی خۆیان هەیە ئاگادار بن باشە. ئێ ئەدی عوزرەکان چی؟ ئەو عوزرانەی کە مەقبولە ئینسان تخلف عن صلاة الجماعة کە تا نوێژی جەماعەت نەکا دوو جۆر عوزرمان هەیە، عوزرمان هەیە عامە عوزریشمان هەیە چیا خاص. جەماعەتی ئەو عوزرانەی کەوا دروستە ئینسان ئەگەر لە نوێژی جەماعەتیش بەهۆی ئەو عوزرانە ئامادە نەبێ عوزرەکانیش دەبێتە دوو بەش اعذار عامە و اعذار خاصە عوزر هەیە عامە هەموویان وەکو یەکن عوزر خاصە تایبەتمەندە بە هەندێک کەس. جۆری یەکەمیان القسم الاول الاعذار العامە دەفەرمێ فەکە مەطەرین باران بارینە ئەو کاتی عموما دەتوانن ئامادە نەبن وەڕیح عاصف بليل بايەکی بەهێز شەو لە شەوان ووحل شدید فی الطریق وحل یعنی قڕ قڕا قڕ قڕ جاران لە گوندان وابوو ڕێگە هەموو خۆر بوو باران ئەگە زۆر بای هەموو دەتە قوڕاوە ئەو سێ حالەتە باران و بایەکی بەهێز لە شەوە قوڕێکی زۆر لە ڕێگاش ئەوانە هەموو عوزرێکی عام بوون هەموو وەکو یەک وابوون خەڵکەکە نێتانی ئامادەبێ بەڵێ ئەوجا ئینسان مادەم نیەتت هەیە و عوزرت هەیە بەڵێ ئینشاءاللە ئەجر و پاداشتەکەت بۆ دەنووسرێتن. روى ابن عمر رضي الله عنهما أذن للصلاة في ذات ليلة برد وريح. دیارە عەبدوڵای کوڕی عومەر ڕەزای خوای لێ بێ شەوێکیان بانگی دا شەوەکە وابوو سارد بوو و بایەکی بەهێزی هەبوو ئەو کە ئیمامی بوخاری مسلم لێی نەقل دەکەن ثم قال ألا صلوا في رحالكم. وتی خەڵکینە لە ماڵە نوێژێ بکەن یعنی پێویست ناکە کە بانگ تەواو بوو فەرمی ألا صلوا في رحالكم. ثم قال إن رسول الله صلى الله عليه وسلم كان يأمر المؤذن مؤذن نسرها بكسرها مؤذنة إذا كانت ليلة ذات برد ومطر ئەگەر شەوەکە شەوێکی سارد و باراناوی بایە أن يقول دەیگۆ ألا صلوا في رحالكم أي منازلكم ومساكنكم دەگۆ لە ماڵە نوێژەکە بکەن پێویست ناکا بێن. ئەو عوزرە عامە ئەگەر وابی بۆ هەمووان وەکو یەک وایە. القسم الثاني الأعذار الخاص تایبەتمەند بۆ هەندێک کەس فكمرض کابرا نەخۆشە نەخۆش بە چ بێتە مزگەوت وجوع وعطش بەڵام شدیدەینی برسیەتی و تێنیەتی بەڵام تێنیەتێکی یعنی خواری کردەوە چی پێدان ئەگە زۆر ئینسان تێنی برسی بزارە لارە بێ ها لار بووی تۆ لە برسانیان لە تێنان ئەو ئەوش ئینسان عوزری هەیە وەکە خۆفی من ظالم على نفس أو مال ظالمێک هەیە تۆ ئەگە بتبینی بچێ مزگەوتێ لە ڕێگا دەتگیری ئەجا لە نەفسی خۆت یان لە ماڵت لێ دەستێنی ئەوەش دروستە نەچی ئەو کەسە. ومدافعة حدث من بول أو غائط تەنگاوە کابرا ئەوەش بۆی هەیە نەچیتن بۆ هەیە نەچی چێت و غێرەتە دەچی قەزای حاجەت و دەکەی و دەستنوێژ دەکەی جار وەها نوێژەکەت جەماعەتەکەت دەڕوات. بۆ ئیمامی بخاری و مسلم ڕەزای خوای لێ دەفەرمێ إذا وضع عشاء أحدكم وأقيمت الصلاة فابدأوا بالعشاء. فابدأوا بالعشاء نابێ عشاء بی بە فەتحەی عەین ولا یعجلن حتى یفرغ منه دەفەرمێ گەر قامەت خواردن داندرا و قامەت کرا نانەکەی بخۆن و پەلە پەلەش نا بە پەلە پەلە بخۆی ئاتا لێ دەبیت کاتە عوزرت هەیە لەو کاتی دەتوانێت نەچی بەڵام وضع لەو حالەتەنە بەڕێزان دەرسی ڕابروش باسمان کرد دێرە سفرە و خواردن داندرا ها ئا ئا یعنی وەکو وایە بانگ دەکرێ وەرە بخۆ ئەوە ئەوەندە مایە هەروەها شتێکی تر پێغەمبەر خوا دەفەرمێ لا صلاة بحضرة طعام ولا هو يدافع الأخبثان خواردن ئەگە داندرابوو یان تەنگاو بوو ئەوانە نوێژ نابی بکرێ و كملازمة غارم له إذا خرج إلى الصلاة وهو معسر قەرداری قەرداری کابرایەکی ساحب قەردەکەش عادەتی هەوی تا مزگەفتی دەگەت توانای دانەوەشت نمایە کاتیش داهات یا دروستە نەچێ نوێژە جەماعەت ئەو لە ڕێگا تووشی بی ئەوەش دروستە و ئەکلی ذی ریح کەریها شتێکت خواردێ بۆنی ناخۆشی لێ سیر پیاز ئەوانە أو يكون مرتديا ثيابا قذرة تؤذی بقذارتها أو ريحها یان جارە دەبینی هەندە کەس هەیە ئیشی عەمەلایەتی دەکا ئیشەکەی وایە جل و بەرگێکی وای دەبەدایە بۆنی لێ دێ وەنێ جار وایە ئەویش دروستە ئەویش نەچی. فكل واحدة من هذه الحالات ئەو حالەتانەی تازە باسمان کرد تعتبر عذرا شرعيا عذرێکی شەرعیە يصوغ لصاحبه التخلف عن حضور حضور الجماعة دروستە نەچی ئەوە ئەوانە دائما ئینسان ئەگەر ئەوانە بوو بۆ ئیمامی بخاری مسلم لا جابر کوری عبدالله رضای خوای لێ بی نقل دەکا کە فەرموویتی ان النبی صلی الله علیه و سلم فەرموویتی من اکل ثوما سیر کەسێک سیری خوارد. ئینجا دەفەرمێ وەقیس غیره من الاعذار هەیە لەسەر سیری قیاس کە ئەوانی تریش پیازە و کەوەرە و چ پێ دەڵێن ئەوانی بۆنیان لێ دێ دەفەرمێ فلیعتزلن با نەچنە مزگەفتێ ئەو قال فلیعتزل مسجدنا هذا فلیعتزلن با لەمەوە دوور کەونەوە یان نەچنە مزگەوتەکانمان وليقعد في بيته با لە ماڵی دانیشی جارا کابرا هەیە دەرێ دەچم لە پشتۆ ڕادەوەستم ئەخر لە فەرموودەی تر هەیە دەفەرمێ یەتەئەذا منه الملائکە دەرێ حتا مەلائکەتش پێ ئازار دەبینی. ئەجە بۆ ئینسان لەو حالەتانە خۆ دوور بێخێ و تهدیدێکی زۆر توندیشە بۆ جغارە کێشانیش هەنێ جغارە کێش. ئازە نارم ئەوەش یەک لەو کەسانەیە بە سەراحەت. عوزرت هەیە ئەتوو بەس لەو حالەتانە تۆ هەندێک جار محاولە ئەوە بکە خواردنەکە بێخە پاش نوێژێ هەوڵ بدە هەوڵ بدە و بێ ئەجر و پاداشتە گەورەت لە دەست نەچی نا هەر بۆنی دێ هەر بۆنی دێ. ئەها نابێت و هەموو جارێ نەچێ نوێژان لەبە ئەوەی نەچێ نوێژی پیازی بخۆی نامەزمە جناب نییە یعنی عموم یعنی ئینسان نەرێ وڵا عوزرە دەی قەیدی نەبا باوەی بخۆم لە باتی نەچم نا ئەگە بکرێ با تەعجیل کا خواردنەکەی بختە پاش ئەوەی شروط من يقتدي به یان من يقتدى به مەرجی ئەو کەسانێک کە تو دروستە تو اقتدایان پێ بکەیت چیە مەرجەکان؟ یەکەم لابد فی من یکون اماما کەس ئەگەر ببێتە ئیمام دەبێ ان تتوفر فیه شروط معینە دەبێ ئەو مەرجانە لێ بێتە دی اکثرها نسبیە ئەو مەرجانەش نسبیان لە کەسێک زیاتر کەمتر هەیە حسب حال المأموم بەپێی حالی نوێژ خوێنەکە یەکەمیان الا یعلم المقتدی بطلان صلاة امامه او یعتقد ذلك ئەتو نابی اقتدا بە کەسێکی بکەی و و قەناعەتش دوابی نوێژی وی ڕاست نییە یەکو دەبێت اقتدا بە کەسێک بکەی و قەناعەت و بیر و باوەڕش دوابێ نوێژی وی دروست نییە ئیدی وەنیە نابێ اقتدای پێ بکەی وەکو چ نمونەک دەین دوها دەرێ ئەن یجتهد اثنان فی جهة القبلة دوو کەس لە سەفەرن قیبلەیان لێ بزروە هیچ وسائلێک نییە قیبلەی پێ بدۆزنەوە غەرب اجتهاد بکەی وەنیا اجتهاد سەیری ڕۆژ دەکەیت و سەیری خۆر هەرات و خۆر ئاوا دەکەی دوو کەسیشن دەبی یەک ببتە ئیمام یەک بتە چێ ماموم لە اجتهاد دەکەی کە گوتی ئەوە قیبلەیە ئەوێت کە گوتی نەخێر وەنیە ئەوە قیبلەیە ئێوە نابێ کەس ئیقدا بە کەسەوە بکە لۆ چونکە هەر یەکە و جهەتی کە دیاری کردی ئیجتیهادی خۆی پێ ڕاستە ئەوی کە پێ غەڵەتە وەنیا ناکرێت تو ئیقتدا بەوەی بکەی و کەچی پێش توابی قیبلەی وی غەڵەتە ئەوە نابێت ئەوە نمونەکە بۆ شێوازەی هاتەوە بۆیە ئەوە نابێت دووەمیان لا يكون أميا والمقتدي قارئ نابی ئیمام ئومی بی نەخوێندەوار بەس دەرێ نەخوێندەوار مەبەستی ئەوە نیە نەخوێندەواری شەهادە یعنی فاتیحەی ڕەوان نیە ئێستا باس دەکا مقتدی قارئە قارئ یعنی فاتحە و قراءەی دروستە والمقصود بالأمي هنا من لا من لا يتقن قراءة الفاتحة دي إتقان قراءة فاتحين يعني قراءة فاتحة بتواوي ناتاني بخوێند بحيث يخل بقراءتها إخلالا يفوت حرفا أو شدة أو نحو ذلك دەبینی حەرفێک خەلەلی پێ دێنی مەخرەجی جوان ناینی یان شەدەکان تاو دەرنابڕیتن نمونەی ئەو شتانە فإن كان المقتدی مثله ئەگەر ئەویش هەر نەخوێندەوار بوو فاتیحەی و چیوی باش نەبوو ئەو قەیدی نیە یەک با ئیمامەتی بۆ یەکە چی بکات چونکە هیچیان لە هیچیان قراءەی باشتر نییە. جاز الاقتداء كل منهما بالآخر سێمیان أن لا يكون امرأة والمقتدي رجل نابی ئیمام ئافرەت بی چی اقتدا بە ئافرەتان بکەی فإن كان المقتدي أيضا امرأة جاز الاقتداء ئەگەر نوێژخوێنەکانش ئافرەت بوون ئەو دروستە ئافرەتە بۆ ئافرەتی كل منهما بالآخر لقول صلى الله عليه وسلم لا يؤمن امرأة رجلا نابی نابی ئافرەت پێشنوێژی لە بۆ پیاو بکات. هەر نابی ئافرەت لەبەوی نابیت. تاو دروستە تؤمن وایە مش بە یؤمن نەم خوێندوە تؤمن بە تاء دروستە. ئێه ئەوە کە ئیمامی ئیبن ماجە گێڕایتەوە. من الصفات التي يستحب أن يتحلى بالإمام هەندێک صفەت هەنە ئیمام دەبێ و صفەتانەی هەبێ. یەکەمیان يجدر أن يكون الإمام القومي أفقههم يعني لە فقها لە هەمان شارەزاتر بی. أقرأهم قراءتي لە هەمان باشتر بی. أصلحهم لە هەمان صالحتر و چاکەکارتر بی. أسنهم لە هەمان بەتەمەنتر بی. یعنی کەسێک ئەگەر ئەو چار مەرجەی لێ هاتە پێش ئەو دەبی و پێشکەوی. ومهما تحققت هذه الصفات في الإمام كانت الصلاة خلفه أفضل وكان الثواب ذلك هەر کاتێک گەر ئیمامێک ئەو مەرجانەی هەموو لێ هاتە دی ئەوە ڕەجا وایە ئەو نوێژە باشتر بی و ئەجر پاداشتی زیاتر بی. ئەوەیە پێغەمبەری خوا دەفەرمێ نوێژی جەماعەت بە چەند نوێژی تاکەیە؟ ئەوجا ئەو 27 چۆنە ئەوەیە چەند ئیمام مەرجەکانی تێدا باشتر بی و مەومەکان ئەوە نوێژەکان چیە؟ دەرەجەی زیاتر چەند کەمتر بی دەرەجەکە کەمتر دەبێت. دروستە بەس ئەگەر قیڕائەی گەنجەکە لەوی باشتر بی دروستە پێشکەی بەس ئەگەر لەوەکو یەک بن مامۆستایەکە ئەولاترەوە پێشکەی کێشەی نیە مادام قیڕائەی باشترە لەوی ئەو بە پێشکەویتن. ئیمامی موسلیم رحمەتی خوای لێ بێ لە عەبدوڵای کوڕی عەباس ڕەزای خوای لێ بێ نەقل دەکات دەفەرمێ قال رسول الله صلی الله علیه وسلم یئم القوم اقرأهم للکتاب پێشنوێژی بۆ خەڵک دەکا ئەوەی کەسێک کە قیڕائی لە هەمان باشتر بی فإن كانوا في القراءة سواء ئەگەر هەردووک وەکو یەک ئیجازەی قیڕائیان هەبوو دەفەرمێ فأعلمهم بالسنة کێ لە سوننە شارەزاترە فإن كانوا في السنة سواء ئەدی ئەگەر هەردووکی لە سوننە وەکو یەک شارەزا بوون فەرمێ فأقدمهم هجرة کێ هەر زووتر هیجرەتی کردیە ئەوە ئێستا ئەوە نەمایە وەنیە فإن كانوا في الهجرة سواء فأقدمهم سنا ئەگەر لە هیجرەت وەکو یەک بوون کێ لە سن بەتەمەنتر بی ئەو وە پێش دەکەویت. واعلم أنه يجوز نووسرا لا يجوز ها لاکە ڕەشکەنەوە. واعلم أنه يجوز الاقتداء المتوضئ بالمتيمم وبماسح الخف دروستە کەسێک دەستنوێژی شوشتیا ئیقتدا بە کەسێ بکە ئیمامەکە بە تەیەموم نوێژی کرد دەکا یان مەسی لەسەر خوفی کردە دروستە ئەوە. والقائم بالقاعد دروستە تو اقتدا بە کەسێ بکەی ئەتوو بە پێوە نوێژ دەکەی ئەو بە دانیشتنەوە دەکات عوزری هەیە دروستە ئیمام ئەگەر بە دانیشتنەوە نوێژی کرد کەسی دواوی دروستە بە پێوەش بیت ها نازانم ئەوانی تر والبالغ بالصبي ئەوە ئەو باس دەکات بالغ یەکی بەتەمان دەتوانێت اقتدا بە کەسی صبیش بکات والحر بالعبد مأموم ئازادە ئیمام عەبدە ئەوە دروستە والصحيح بالمسلسل نا بالمسلس مسلس ئەوان هەیە سەلسی بەولیان هەیە چۆڕمیزەیە چی پێ دەڵێن چرکەمیزەیە چیە ئەوانەی چرکەمیزیان هەیە میزە چرکەیە چرکەمیزەیە چی پێ دەڵێن دروستە تو کەسێکی دروست ئەو پێشنوێژی بۆ دروستە پاش میز ئا دروستە بەویش بکە ئەویش دروستە والمؤدي بالقاضي یعنی تو نوێژەکە نوێژی کاتی خۆیتی کەسێک ئیمام دەکات نوێژەکەی بە قەضایە دروستە اقتدا پێ بکەی والمفترض المتنفل دروستە نوێژەکەت واجب بی ئەوی سنت بی عەکسیش بالعەکسیش کابرا نوێژەکەی سنەتە ئیمام نوێژەکەی واجبە ئەویش دروستە واضح ئەوەکەن ها چۆنێتی اقتداء کەسیان لا يتحقق الاقتداء المشروع إلا بشروط وكيفيات ينبغي مراعاتها لە اقتداء کردن دەبێ ئەو مەرجانە و کەیفیاتانە بێنە دی وهي كثيرة دەتانن تلخیصیان کەن یەکەمیان أن لا يتقدم المأموم على الإمام في المكان لە شوێنە ئەتو نابێ پێش ئیمام کەوی جارو هەیە لە تەنیشت ڕادەوەستن دوو کەسن نابێ پێش ئیمامی بکەوی یان جاروەها دەبینە دە شوێن هەیە خەڵک نوێژی دەکاتن شوێنەکە وایە خەڵکەکە لەو لای دەستە پێش لە لای ها نابی و پێش ئیمامی بکەون ئەوە دروست نابی ئاگادارم لە ڕێزی نابیستە پێش فإن تقدم بطل اقتداه ئەگەر پێش کرد اقتداەکەی نامینێ ئەو کاتی ئێوە ئیمامتە ئیمام یعنی پێشت کرد تۆ پێشت کرد یعنی چ؟ لقوله صلى الله عليه وسلم إنما جعل الإمام ليؤتم به ئیمام لۆ ئیمامەکە تو لە دووی بڕۆی وانە لە دووی بڕۆی یعنی مەبەستمان نوێژی. نابێ پێش بکەوێ هەر نابێ تەنها لە مەکەی کەعبەی بەس کەعبە بازنەیە ئەو دروستە چکە لەوێ مەکانی و پێش ناکەوێ. دروستە لەوێ ئەتو بۆ منە ئیمام ئەگەر لە پشت تۆش بی ئەتو لەولاتر نوێژ دەکەی با لە ئەتو لە سەفی یەکەم بی چونکە بۆ ئەتو هەر پێشەوی ناکەی چونکە هەر یەکە و ئیتیجاهی جیاوازە بەس ئەتو لێرە لە لای خۆمان ئێستا بێ بچی نابێ پێشکەوی چونکە ئیتیجاهتان یەک ها نا مهم مهم مباشر نابی لە پێشی بی لە تەنیشتی دروستە چونکە لۆ هەموان ئیتیجاهیان جیاوازە سەیرکە بازنەیە ها هەموو ئیتیجاهەکان جیاوازە. ئەخ نارێم مهم ئیمام کەعبە لە پێش نابی خۆی و کەعبە کەسی لە پێش بی لە تەنیشتی پێشی کەوی دروست کە لۆ مەکانیەکەیان جیاوازە لەوێ بازنەیە لەوێ چی ئێرە نی ئێرە هەموو ڕاستە ئەی هەمووی بازنەیە. نوێژی جەماعەتیش نابێ ئەوە نابێ ئەوە نابێ. نازم من نەمدیتە من ئەغلب وایە دیتم پێشی چۆلە. نا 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 لە حالەتی ئیزدیحامەکان شوێنی بزەبت بەرامبەر کەعبەی ڕێک نازمینیتان نەتامینە مباشرەتەن مابینی خۆی و کەعبەی ئەو پەڕی ئەگە مەتر نیوەگری مباشرەتەن ئەگە ناویتکە دائما فراغی لۆ دروست دەکەن ئەو جهەتی وێ هۆ فراغە بی ئەوجا ئەویتکە تۆ باس ناست. روى مسلم عن جابر قال صليت خلف رسول الله رسول الله صلى الله عليه وسلم فقمت عن يمينه ثم جاء جابر بن صخر فقام عن يساري فأخذ بأيدينا جميعا. جابری کوڕی عەبدوڵڵا جەردۆ دەفەرمێ لە پشت پێغەمبەری خوا نوێژمان کرد ئەمن لە لای ڕاست ڕاوەستام دوای جابری کوڕی سەخر هات ئەش لای چەپی ڕاوەستا چی کرد پێغەمبەری خوا بە دەستی خۆی هەردووکی بردنەوە پشتەوە پاری دان هەردووک چوونەوە پشتەوە چونکە وا ئینسان گەر یەک بی لە لای ڕاست ڕاست ئەگە بوونە دوو دەستە پشتەوە یان ئیمامەگە مەجالای بی دەستە پێش ئەویش دروستە بەس لە نوێژی تاک بەڕێزان ئەگەر لە تەنیشت یەک ڕاوەستان هەردووک ئیمام و مەئموم بەخۆی گوتمان ئەسڵ وایە لە پاش بی وەنیا ئەدی ئەگەر لە تەنیشت ڕاوەستان دەرێ مەکروهە بەڵام نابی و پێشی کەوی پێش کەوی ئیقتداکە باتڵە بی ئەجە حسابی چ دەکرێت لێرە بەڕێزان جارا دەبینی مەئموم لە تەنیشت ئیمامی ڕاوەستا مەئموم پێی کەمێک درێژترە ئیمام پێی کسکەترە ئەو دەبینی کەسێکی بالغ دەگە کەسێکی سەبی کە تازە گوتمان دروستە وەنیا سەبی دایمەن پێیان کسکەتر لە کەسێکی بالغ وەنیا لێرە حسابی چ دەکرێت حسابی گۆزینگ دەکرێت گۆزینگ گۆزینگی لە پشتۆ بیتن نەوەک سەری پەنجەیان چونکە کابرای تەمەنی تەواو پێی ئەگە خاستن درێژش بی پەنجەی بە پێش پەنجەی سەبیەکە دەکەی وەنیا لێرەمە حسابی گۆزینگ دەکەین گۆزینگ بالضبط گۆزینگی پێش نەکەوی ئەگەرا سەری پەنجەی کێشە نیە. دروستە دروستە ويسن أن لا يزيد ما بين الإمام والمأموم على ثلاثة أذرع ثلاثة نسرة بس أذرع كان نسرة أذرع زياد كان بذراع الرجل المعتاد. إنسان دائما لدو إمام صف لو صف و سێ زراع بی یعنی سێ زراع ذراعك 50 سانتیمە دەکات چەند مەتر و نیوێک دائما ئێستا صفەکان وانە مەتر و نیو نییە وهكذا بين كل الصفين هم صفكان متر و متر. وإذا صلى خلف الإمام رجال ونساء صف الرجال أولا ثم النساء بعدهم. ئەگەر وابوو ژن و پیاو بوون پیاوەکان لە تەنیشت ئیمامی لە پشت ئیمامی دواتر ئەجە سەفی چێ دەست پێ دەکا سەفی ئافرەتان ئەدی ئەگەر کابرا لە مارە نوێژی بۆ منداڵ و خێزانی خۆی کرد بۆ نمونە منداڵەکەی دێتە تەنیشتی کوڕەکەی بۆ نە کوڕێکی هەیە دەگە خێزانی کوڕەکەی دێتە تەنیشت لای ڕا خێزانی دەسە پشتەوە بۆ شێوازێ ئەدی ئەگەر جەماعەتی ئافرەت بوون ئایا ئیمامی ئافرەتیش بە پێش دەکەی وەکو ئیمامی پیاوان؟ نا فتقف إمامتهم إمامتهن وسطهم لثبوت ذلك عن عائشة وأم سلمة. ئیمامی ئافرەتان لە ناوەڕاستیان دەبی یعنی سەف لە ناوەڕاست دروستەکە ئیمام لە ڕاستی وەکو پیاوان نیە پیاو دەستە پێش وەنیا ئەو ناسە پێش ئافرەتان لە یەک سەف چونکە دایکمان عایشە و ئوم سەلەمە بە شێوازە دیارەوان پێشنوێژیان بۆ ئافرەتەکان کردووە. ئەدی بە تەنیا لە سەفی پشتۆ ڕاوەستی ويكره وقوف المأموم منفردا في صف وحده. مەکروه هاتوو بە تەنیا لە سەفێک ڕاوەستای پێشەوەش مەجال هەیە. ولیدخل الصف ان وجد سعة ئەگەر فراغی دیتەوە با بستە پێش وان لم یجد سعة ئەدی ئەگەر نەیدیتەوە صەفی پێشەوە پڕ ببوو هیچ مەجال نەبوو فإنه يندب أن يجر شخصا دروستە کەسێکەوە دەستی لەسەر شانیدا بگەڕێتەوە من الصف إليه بعد الإحرام بەڵام چ کاتێک پاشەوەی کە ئیحرامی بەس یعنی چۆن نوێژ دەستی پێکردیا دوو کەس تازە دێنە ژێرێ یەک کەس جێگای لە پێشەوە هەیە وەنیا وەرە تو بامە لە شتێک ڕاوەستین الله اکبر ئەوە نابی چکە لۆ فراغێک دەبێ ئەو فراغە چ لێ بێ پڕ بێتەوە ئەوە دەرێ الله اکبر دەستی سەفەکەی پڕەکاتەوە ئەو جاتو بۆت هەیە شارەتە چی بۆ بکەی کە ئەو چ بکاتن بچیتەوە خۆ لە نەتیجە وەکو یەکە بەس بۆ لە بیدایەتی نابی چکە دەبی سەرەتا ئەو فراغەی پڕکەنەوە کە فراغ نەما ئەو جە بۆ هەیە لە دواوە دابەستن لە دوا بۆی بکرێت دابەستیتن. ئەی هذا إن رأى أنه يوافقه بەڵام ئەوە گەر زانیت ئیشارەتەکە دایە کابرا بەجێت دەکا ئەتێ کابرا لێت تووڕە بوو درێ دەستی ناکات. وإلا فلا يجره بل يمتنع لخوف الفتنة. دەترسێن ئەو فتنە دروست بێت. خاصەن ئێستا خەڵک ئێستا ناو گەنج و گەنجەکان زیاتر شارەزانە وانە پیرەکانش هەیە ئەهلی مزگەوت و شارەزان لە شتانە بەس هەیە قبول ناکات. لە پشتەوە ئاماژەی پێ بکەی وەرە دواوە نیە هەیە ڕازی نیە وا دەزانێ داوای شەڕی دەکەرەکەی ويرجع إليه سنەتش ئەو بکشێتەوە بۆ ئەجر و پاداشتەکە بۆ برادەرەکەی خۆی نوێژ جەماعەتیان بگاتێ. دووەم شت بەڕێزان أن يتابعه في الانتقالات وسائل أركان الصلاة الفعلية. ئەرکانە فعلیەکان، ڕوکنە فعلیەکان چیە؟ قیام، ڕاوەستان، ڕکوع و اعتدال و سوجدە و جلوس بین سجدتین و تشهد، ئەوانە ڕوکنی فعلی بوون وەنیە؟ ڕوکنە قەولیەکانیش تەکبیرەی ئەوە چیە؟ نیەتی نیەتی نان و تەکبیرەی ئیحرام و ئەوانە قەولینە بە قەول دەگوترێتن. سەلام دانەوەی یەکەم، تەحیاتی دووەم، ئەوانە قەولینە. وذلک بأن یتأخر ابتداء فعل المأموم عن فعل الامام ویتقدم علی فراغه دائما ئەتوو یعنی کە ئەو دەستە ڕکوعی کە چۆن ڕکوعی ئەو زۆر دەچێ ڕکوع بەش پێشی ئەو ڕکوعی تەواو کە ئەتوو چوێ ناو ڕکوعی ويتقدم المأموم على فراغ الإمام سکو ئەو کە لە ڕکوعی چۆن ڕکوع ئەو زۆر دەچی نابی پێشی بچێ ڕکوع نابی پێشی هەستیەوە. ئه. فإن تأخر المأموم عن الإمام قدر رکن كره ذلك یان كره ذلك ئەگەر هاتوو جارە دەبینی ئەتوو بەگە ئیمامی ڕاناگەی جارە ئیمام ڕک خێرایە حالەتێ وەنیە پێ ڕاناگەی دەبینی فاتیحە تەواو ناکات لەسەر ڕکوعی ئەتوو لەسەر ڕکوعی هێشتا زگری ناکە و هەرستەوە ئەتوو هەر ناسۆ لە اعتدال ئەو دیسان دەڕواتەوە ئەوە جارۆ هەیە یەک ڕکن لە پاش ئیمامی بی مەکرووە بەس دروستە یەک ڕکن ئه وإن تأخر عنه قدر ركنين طويلتين ئەدی ئەگەر دوو ڕکنی طویل زیاتر بوو وەکو چێ كأن ركع ئیمام چۆن ڕکوعی واعتدل هەستاوە اعتدال قیت بووە ثم سجد چۆ سجودەی ورفع ولا يزال مأموم واقفا دون ئەو هێشتا لە فاتحەیە هو چەند سێ سێ ڕکن و پێش کرد دەرێ بطلت صلاة نوێژی باتڵ دەبیەوە و پاش دەکەوێت. اما اذا كان لتأخره عذر کەس هەندە کەسانە بەتیئن بەتێ لە قیڕائەی بڕێک لەسەر خۆ دەخوێنن ها یان لە ڕکوعی بەتیئن تاخیر دەستە ڕکوع تاخیر دەستن دەرێ ئەوانە عذریان هەیە فله أن يتخلف عن بثلاث أركان بەسێ ڕکنان دەتانی پاشش بی قەیدی نیە. ئەوانەی بەس بەخۆ بەتیئن ها نەک بە قەستی ئەتوو ئەتوو بۆ نمونە چێ ڕکوع الله اکبر چێ ڕکوعی بەس اطمئنانت کرد ئەگە هیچ ئەسکارێک پێ نەخیندرا دروستە هەستیەوە کە لە بۆ اعتدال الله سمع الله لمن حمد قید بیو اعتدال طمأنینت کرد تاو ئەگەر ذکرەکەش نەخوین تەتانی بچێ سوزێوە نیە نەوەگە تۆ سمع الله لمن حمد ربنا ولك الحمد حمدا كثيرا طيبا مباركا ئەتۆ خەریکی ئەو زکرە بی ئیمامەوە ڕۆی کاکە دەگەری بڕۆ لۆ ڕاوەستایە تو وەڵا من ئەو زکری هەم یەخینم ها نا نابێ ئەو شتانە یعنی على الأقل ئەقلەکان بکەی ئەقلەکان فإن لم دەفەرمێ فإن لم تكلف لمتابعته فيما بعد ئەدەگە نەتانی متابعەی بکە هەر دەڕۆی و هەر لە پێشی بوو وجب علیه ان یقطع ئەوەندی ڕۆی ڕۆی یەکسەر لە چێن دەردەگەی ئیمامی ڕاستکەوە ئەویت کە بڕۆ لە ئاخری ڕکعەتش کەسیا بکەوە یان چەند بە پاشکەتی بیکەوە. ثم يتدارك الباقي بعد سلام بإمامه إمامه. سێیەمیان العلم بانتقالات الإمام. بخۆ اقتداء ئەوەیە کە تو بزانی ئیمام چ دەکات چ ناکا، وانە جێت لێبی. وذلك بأن يراه، یان بیبینی، أو يرى بعض الصف. زارە ئیمامی نابینی، سەف گەلە زۆرن، بەس سەفی پێشە خۆت دەبینی، ئەویش پێشە خۆی بە شێوەیە. أو يسمع مبلغا، یان جارەوەها مكبرات صوتها گەلێک زۆر. ئێستا لە کەعبەی پیرۆز کابرا لە دەرەوە ئیقتدا دەکا، لەوانەیە 50 100 سەفی لە پێش ژێنە تەکبیرات دەنگی بۆ دێت، دەزانی ئاگای لێ دەبیت. چارەمیان ألا يكون بين الإمام فاصل مكاني كبير، نابی فاصلێکی گەورە لە مابینی ئیمام و مەئموم هەبیتن. وەکو چ؟ إذا لم يكونا في مسجد، ئەگەر لە مزگەوتێ نەبوون، یعنی لە چۆلایەک نوێژیان کرد وا باش بوو. أما إذا جمع فإن الاقتداء صحيح مهما كان. لە مزگەوت چەند لێک دوور بن مشکلە نییە، یعنی ئەو ئەلێرەیە ئەو چەند لە پشتۆش اقتدا بە ئیمام دەکات دروستەوە، هەر خێری جەماعەتی دەگاتێ. بەڵام ئەگەر بینایەشی کەتە مابێنێن، بەڵام بینایەکان نافذ بی. نافذ یعنی چیە؟ یعنی دەرگە کرایتەوە، پەنجەرە گەورە هەیە، ئاگات لێ دەبی یان دەبینی، ئەوانە دروستە. أما إذا كان في الخارج، ئەگەر لە دەرەوە بوون، لە سەحرا بوون، لە چۆلایی بوون، أو كان الإمام في المسجد، یان ئیمام لە مسجد بوو، مقتدایەکە لە خارج بوو، لە دەرەوە بوو، دەفەرمێ فيشترط حينئذ ألا تبعد المسافة بين الإمام والمقتدي 150. نابی مەسافەکە ئێستا کە باس دەکەین 150 مەتریان لە مابین بتن، یعنی هەتا 150 مەتر لە مابینی مەئموم و ئیمام دروستە، ببتە زیاتر دروست نابێ وەگەر بەتەنێ بوون. تێ چەند نمونەیەک دەجێرتەوە بەڕێزان. وضبط ذلك ما يلي. یەکەمیان أولا إذا كان الإمام والمقتدي في فضاء، ئیمام و مەئموم لە چۆلاییەک بوون کە بەیداء، بەیداء یعنی شوێنێکی سەحرا، شوێنێکی پانایی ونحوها. نمونەی ئەوانەش اشترط ألا تزيد المسافة بينهما على 300 ذراع هاشمين أي 150 متر تقريبا. نابی ما بینی و ما بینی ئیمام 150 متر زیاتر بی، هەردووچیان. ئەو ئەگەر دوو کەس بوون، ئەگەر دوو کەس بوون ما بینی ئیمام و کەسەکە 150 متر بوو دروستە. ئەو هەندێک جار نمونە بەس دەینەوە، لێرە دەبینی ڕووبارێک هەیە لە مابینی دوو کەسان، ئەو لەو بەریا و لەو بەریا، لە شوێنێکی چۆن دان خۆ بنوێژ بە جەماعەت بکەن، نە ئەو دەتانی بپەڕتە بستەوێ، نە ئەوی دەتانی بستەوێ. دروستە لەو بەر لەو ئەو بەری، بەڵام بە مەرجێک ئیمامی لێ دیارە 150 متریش ناوی ڕووبارەکە، ئەوە دروستە، یعنی اقتدا بەوی بکات، نوێژەکەشان حساب دەکرێت. دووەم شت أن يكون كل منهما، هەر یەک لەوانە في بناء، یان جارات دەبینی هەندێک هەندێک مزگەوت هەنا ئیمام لە حەڕەمی مزگەوتێ و تەنیشتی هەندێک غورفە شتی وایە دروست کراون، جا ئیزدیحامە هەر یەکە و لە شوێنێک وەنیا. لەو حالەتەی چێ بەڕێزان؟ مثل بيتين، یعنی هەر یەکە لە خانیەکن، أو صحن وبيت. دەبینی ئیمام لە خانوویەکە، بەڵام ئەو صحن، صحن یعنی ئەوەی کە سەری فراغە، دیواری هەیە بەڵام سەرەوەی نییە. ئێستا صحن البيت چیتان لێ بووە؟ ها دەورەی کەعبە صحنەکەی صحنی پێ دەگوترێ، چونکە سەقفی سەرەوەی نییە. ئەگەر ئیمام لە مزگەوتێ بوو، ئەو لە شوێنێکی حەوشەکەی بوو، سەقفەکەی نەبوو، ئەوە چۆن دەبی؟ وجب علاوة على شرط، دەبی لە 150 کەمتر بی، نابی زیاتر بی. هەروە اتصال الصف. اتصال الصف یعنی چیە؟ یعنی بۆ نمونە لێرە ئیمامە، سەف بەسرا بەسرا بەسرا، ئەتوو بۆ نمونە لەو لای لە بینایەکی تری، دەبی کۆتایی سەفەکە بگاتوت، یعنی ئەتوو لە سەفا تێک بکەنەوە بگەنەوە یەک. اتصال الصف من إحدى البنايين بالآخر، دەبێ ئەتوو لەوێ سەفەکان بگەنەوە یەک. إن كان بناء الإمام منحرفا يمينا أو يسارا عن موقف المأموم أو المقتدي. ئەتوو زارات دەبینی مزگەوت حەرەمەکەی ئەلێرەیە، مزگەوتەکە ماشەڵڵا گەورەیە، غورفە و شتیوانە، ئەلێرە غورفەکەی خەڵک لێرە نوێژ دەکات، ئیزدیحامە هەمووی. ئەتوو ئایا بەتەنیا تاین لێرە نوێژ بکەی و ئەو فەراغ بی؟ نابیەوە. بەس ئەگەر سەفەکان هەموو گەیشتن ئێرە دروستە، ئەتوو ناو ئەو خانیەی یان لەو فەراغەی چیە اقتدا بۆ ئەم بکەی نوێژیش بکەی. مهم بە چ پێگەیشتن ئەوانە؟ بە سەف پێگەیشتن. ئاگادارمەوە گەر ناو بینابی، گوتم ئەگەر لە چۆلایی بوو دروستە، چۆلایی ڕێی پێدراوە، بەڵام لە ناو بینایان نابیتن. لەبەر چی بەڕێزان؟ چونکە تۆ ناو بینایان ئێستا مکەبیڕات هەیە، خەڵک جێی لێ دەنگی دەبی، جاران شتیوان نەبووە. ئێوە لە غرفەک لە غرفەک دەنگی لەوی ناسی کو دەبێت وەختابێک چێ بکەی ونیا با غرفەکیان لە مابینی بیتن، خاص ئەگەر دەرکە و پەنجەرە قەپاتی و دەنگ هەر ناڕۆ. ئیمامیش لەوەیە کە تو جێت لێبی و بەجێی بکەی، کە تو جێت لە چ نەبی وەکو اقتداء و نوێژی جەماعەت بە شێوازی دەبی. سێمیان أن يكون الإمام في المسجد وبعض المقتدين في خارج المسجد. دەبینی جاروەها ئیمام لە ناو مزگەوتەیە لە خارجی مزگەوت گوتمان بینانیە لە دەرەوەی مزگەوت 150 مەترەک دەبیتن دروست ئەوان لێرە اقتدا بە ئیمام بکەن بڵێ دروستە چکەوە خارجی مەسجدە هەمووش بینا نییە با فەراغەشیان لە نێواندا هەبیتن. بە مەرج ئەدی گەر جار وا هەیە دەبینی سەفەک دوو سەف سێ سەف سەف حتا 300 مەتری هەموو سەفن لە 300 مەتری ئەلێرە ئاخر سەف خەلاس دەبی پاش وی هەمووی فەراغە 150 مەتری دکا دروستە تو لەوێ بەڵێ دروستە ئێ خۆ تو لەوێ دەگە ئیمامی دەکات چەند مەتر کە 450 مەتر بەس ئاخر سەف لە بۆ تو چەندە ئەو حسابە ئاخر سەف ئەو حساب دەبیت نەک ئیمام لەو حالەتی. پێنجەم لەو شتانەی کە لە جەماعەت بەڕێزان دەبی بکرێتن أن ينوي المقتدي الجماعة أو الاقتداء دەبێت نیەتی جەماعەتت هەبی یان نیەتی اقتداء کردنت هەبی. ويشترط أن تكون نية مع التكبير الإحرامي ئەو نیەتەش کەنجی دەگەت تەکبیرە ئیحرام ئەتوو کە دەرێ الله أكبر دەبی نیەتت وابی ئەو نوێژە تابعی ئەو ئیمامەی دەکەی بۆ نمونە. اما الامام فلا یجب علیه ان ینوی الامامە لە بۆ ئیمام واجب نییە نیەتی ئیمامەت بینی هەموو جاری مامۆستایانی بەڕێزی خۆمان دەڵێن نويت صلى العشاء اماما ئەوانە اماما لێ واجب نییە بەڵام یستحب مستحبە دروست سنەتە سنەتە وابرێتن چونکە لۆ لتحصل له فضیلە الجماعە تاکو ئەجر و پاداشتی جەماعەش پێی بگاتن فان لم ینوی لم تحصل له بەڵام ئەتوو چ لە پشت ئیمامی ڕاوەستای اللە اکبر نیەتی جەماعەت و ئیقتدات نەینا ئەوە ئەجر و پاداشتی جەماعەتت ناکات لەبەر چی ناتگاتێ چونکە تو نیەتی جەماعەتت نەینا نیەت نەینە ئیقتدا بە کەسەوە بکەیت بۆیە پێغەمبەر صلی الله دەفەرمێ انما الاعمال بالنیات وانما لكل امرئ ما نوى. چۆن ئینسان ئەجر و پاداشتی جەماعەتی پێ ڕادەگا بەڕێزان پێدەگات ويحصل المأموم على فضيلة جماعة ما لم يسلم الامام مادام ئیمام سەلامی نەدایتۆ تۆ هەر دەمای گەیشتیە لە تەحیات و کۆتایی تەحیاتیش بەس سەلامی نەدایتۆ دانیشە ئەتوو ئەجر و پاداشتی جەماعەتت دەگاتێ. ئەدی کەنجی ڕکعەتەکەت بۆ حیساب دەبی؟ ئەگەر هاتوو لە ڕکوعە پێی ڕاگەیشتی ئەو ڕکعەتەشت بۆ ڕکعەتەکە بۆت حیساب دەبیتن بەڵام لە پاش ڕکوعی گەیشتیە ئەو ڕکعەتەت بۆ حیساب نابیتن دەبێت لە دوایەوە ئەو ڕکعەتەی دووبارە بکەیتەوە. لێرە ئینشاءاللە کۆتایی پێدەینین بە دەرسی داهاتوو دەچینە سەر صلاة المسافر وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.